لەگەڵ ڤینۆس کارەکەت بناسێنە. لە چێشخانە و کەباب و ماسی برژای میوان لە سیتەک میوانداریتان دەکەین و جیاوازترین و بەتامترین ماسی برژاتان لە ناوازەترین کەشدا پێشکەش دەکەین. خوانی ڕازا و تایبەت چێژی نەبراو لە یاد نەکراو ناونیشانی چێشخانە و کەباب و ماسی برژای میوانە. بفەرمون لەگەڵ دۆست و ئازیزانت، لەگەڵ هاوڕێ و خێزانت سەردانمان بکە کاتێکی خۆش و تایبەت لە سیتەک بەسەر بەرن. لە چێشخانەی میوان شاهانە پێشوازیتان لێ دەکەین و خوانی بەتام و تایبەتتان پێشکەش دەکەین. ناونیشان سیتەک شەقامی سەرەکی ناوبازارەکەی سیتەک. ژمارەی تەلەفۆن 0570 155 046 0570 155 046.